پاول جلال طالبانی لبارەی هەوڵی تیرۆرکردنی ڕوونکردنەوەیەک دەدات. دەڵێ ئێمە چاودێری کراوی نەک هەوڵ درابێت تیرۆر بکرین. لە ڕوونکردنەوەیەکدا لەبارەی ئەو هەواڵەی ئەمڕۆ لە سۆشیاڵ میدیاکان و میدیاکانی هەرێمی کوردستان بڵاو کرایەوە. گوایە کەسێک هەوڵی تیرۆرکردنی بافڵ جەلال تاڵەبانی داوە. لە چاوپێکەوتنێکی بۆ کەناڵی کورساد نیوز بافڵ جەلال تاڵەبانی دەڵێت داوا دەکەم ئەو کەسانەی لە کۆبوونەوەکان شت دەگوازنەوە بۆ دەرەوە وەکو خۆی بیگێنن، ناک زیاد و کەمی پێوە بلکێنن. دەڵێ ئێمە هەوڵی تیرۆرکردنمان نەدراوە، تەنها چاودێری کراوین. هەروە لەبارەی کۆبوونەوەکەی ئەمڕۆی لایەنە سیاسییەکان لەگەڵ سەرۆکایەتی هەرێمی کوردستان و نوێنەری نەتەوە یەکگرتوەکان دەڵێت کۆبوونەوەیەکی باشمان ئەنجامدا. لەبارەی دۆخی سلێمانییەوە زۆر قسەم کرد و باسی کێشەکانی خزمەتگوزاری سلێمانیم کرد و سکاڵام کرد کە سلێمانی باش خزمەت ناکرێت و مافی خۆی پێنادرێت.